هەڵبژاردەی فەڕەنسا بەردەوامە لە ئامادەکاریەکانی بۆ یۆرۆی 2020 و لە دوای سەرکەوتنی بەرامبەر وێڵس خۆی بۆ دووەم یاری دۆستانە ئامادەکات بەرامبەر هەڵبژاردەی بولگاریا. هەڵبژاردەی فەڕەنسا بە تەواوی یاریزانەکانەوە لە گوندی کلێر فۆنتێنەوە هاتووەتە یاریگای ساندۆنی و دەی ئەوێت لە یاری کۆتا ئامادەکاری سەرکەوتێن بەرامبەر بولگاریا بەدەست بێنێت بۆ ئەوی لەو ڕێگەیەوە بە تەواوی ئامادەی یاریەکانی یۆرۆ و بەتایبەت ئامادەی یەکەم یاری بێت بەرامبەر بە هەڵبژاردەی فەڕەنسا، بەرامبەر بە هەڵبژاردەی ئەڵمانیا لە یاریەکانی یۆرۆ. بولگاریا هەرچەندە بەشداری یۆرۆی 2020 ناکات، بەڵام لە ئێستاوە ئامادەکاری دەکات بۆ یاریەکانی پاڵاوتنی مۆندیالی 2022 قەتەر و دەیەوێت بۆ یاریەکان بەرامبەر هەڵبژاردەی ئیتاڵیا ئامادە بن کەوا بڕیارە دووی نوێی ئەمساڵ ئەم یاریە لە چوارچێوەی یاریەکانی پاڵاوتنی مۆندیالی 2022 قەتەر بەڕێوە بچێت. بولگاریا بە تەواوی یاریزانەکانەوە گەشتی پاریزیان کردووە و ئامادەکاری تەواویان کردووە بۆ ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەی فەڕەنسا لەم یاریە دۆستانەیەدا. پێشەکی خۆم لە ناو یاریگا لە دوای گەڕانەوەی کەریم بنزیما بۆ هەڵبژاردەی فەڕەنسا بە تەواوی هەڵبژاردەکە بۆ ئەم یاریە و یۆرۆی 2020 ئامادەیە و چاودێران بۆ چوونیان وایە بۆ ئەم یاریەش بە ئاسانی هەڵبژاردەکە دەتوانن سەرکەوتن بەرامبەر هەڵبژاردەی بولگاریا بەدەست بێنن. هەڵبژاردەی بولگاریا باش دەزانن هەڵبژاردەی فەڕەنسا لە چه دۆخێکی باشدایە و هیوای ئەوە دەخوازن کە ئەنجامێکی باش بەرامبەر بە پاڵەوانی جیهان بەدەست بێنن و بۆ ئەوی بەورەیەکی بەرزەوە ئامادەی یاریەکانی پاڵاوتنی مۆندیالی 2022 قەتەر بن. دەربارەی یاریە دۆستانەکەیان بەرامبەر هەڵبژاردەی بولگاریا دیشان پیڕاهێنەر کاکە جان، پێش ئەوەی ئەم راپۆرتەکەین بە دوو کۆنفرانسەکە ئەەکەمەوە بە راپۆرتێک لەبی دوو راپۆرت دەهێنێت، بۆیە ئەگەر کۆنفرانسەکە یابوو ئەوە ئەمەشی بخەنە سەر، ئەگەر کۆنفرانسەکەی نەیابوو ئەوە بی قرتێن و دارەوان حاجی حامیدەکە با لە کۆتایی بڕات و تەوە، ئەگەر کۆنفرانسەکە یابوو ئەمەی کە پێت دەڵێم بیخەنە سەری سەرجان. دەربارەی یاریە دۆستانەکەیان بەرامبەر هەڵبژاردەی بولگاریا دیشان پیڕاهێنەر ئاماژەی بەوە کرد لە کۆنفرانسەکەدا سەکانی دیشان. لە بەرامبەردا ڕاهێنەری هەڵبژاردەی بولگاریا لە کۆنفرانسی پێش یاریەکەیان بەرامبەر هەڵبژاردەی بولگاریا وتی کۆتا ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەی فەڕەنسا بەرامبەر بولگاریا ساڵی 2007 بوو کاتێک فەڕەنسا توانی بە گۆڵێکی بێ بەرامبەر لە بولگاریا بەرێتەوە. دارەوان حاجی حەمید، کورسات نیوز، یاریگای ساندۆنی، پاریس.